هشتا ژمارەیەکی زۆر لە کچ و مناڵانی کوردی ئێزدی لای داعشن وەک سەبایا مامەنە لەگەڵ ژنەکان دەکەن. لە عێراقدا داعش خەریکە توناوتوونە چێ کورد چاویان لەوەیە هەموو ئەو کوردە ئێزیدیانەی لای داعشن ئازادیان بکەن. تۆڵەش لەوانە بسێنن کە مناڵ و ژن و پیاوەکانی شنگالیان کۆمەڵکوش کردن. ئایا چەکداری داعش یا هەر کەسێکی ناوچەکە کە دوور یان نزیک بەشێک بوون لەو زوڵمەی دەرحەق بە کوردە ئێزیدیەکان کراوە لەسەر دەستی خەلافەتی ئیسلامی. ئەو 36 کەسەی بەرەبەیانێکی زووی ئەمڕۆ گەیشتنەوە دەستهێزی پێشمەرگەی کوردستان لە مانگی 8ی 2014ەوە بەر پەلاماری داعش کەوتن. زۆربەی ئازادکراوەکان مناڵن، 26یان مناڵی کوڕ و کچن. ئەوانن بینیتان زۆربەیان قژیان زەردە، دەم و چاویان بەراعەتی پێوە دیارە، بەڵام ماندووی بندەستی تەمەنێکی درێژی لە مۆسڵ و ڕەقەن. پێنج لەوانەی ئازاد بوون ژنن، پێنجەکەی دیکەیان پیاون. پیاوەکان بە هەولی عەشیرەتی ناوچەکە پەنادراون. ئەم 36 کەسە خەڵکی شنگال، کۆمەڵگەی تلبەنات و ڕەمبوسن. هێزێکی گەورەی پێشمەرگە لە سەرزەوی بۆ سەرخستنی پرۆسەکە بە ناوچەکەدا بڵاویان پێکراوە. بە ئاسمانی شەوە دوو فڕۆکەی هاوپەیمانان چاودێری سەلامەتی و گەیشتنی ئەوانیان کردووە. نووسینگەی سەرۆکوەزیرانیش بەردەوام لەسەر هێڵ بووە تا گەیشتوونەتە دەست هێزی پێشمەرگەی کوردستان. تا ئێستا نووسینگەی ڕفێنراوەکان کە تایبەتە بەم کەیسە سربە نووسینگەی حکوومەتی هەرێمی کوردستانە زیاتر لە 3000 کەسی لە بندەستی داعش ڕزگار کردوون. لەو ژمارەیە زیاتر هێشتا بندەستی خەلافەتی ئیسلامی نزیکەی 3400 کەسی کوردی ئێزیدی لای داعش ماون لە پەلاماری دەوڵەتی ئیسلامیدا بۆ سەر شنگال. 6413 کەس زیاتر ڕفێنران وەک سەبایا مامەڵە لەگەڵ ژن و کچەکان کرا. پیاوەکانیش لە بەرچاوی مناڵەکانیان کوژران، کۆمەڵکوش کران. 31 گۆڕی بە کۆمەڵ تا ئێستا. دوایەوەی کە ناوچەکە کۆنترۆل کراوەتەوە، دۆزراونەتەوە، داعش دەستی لە کەس نەپاراستووە. هەر کەس کورد بووە، ئێزدی بووە، کوشتنی بۆ چەکداری خەلافەت ئاسان و ڕەوا و خێری گەورە بووە. لەو گۆڕانەدا 1646 تەرم لە ژێرخاک کراون. ئەوانش لە نێو گۆڕە بە کۆمەڵەکاندا ئیدی ناسراونەتەوە.